چوار قولا جارم عەجۆ. سوار بن دەی سوار بن. چوار قولا جارم عەجۆ. وەرە کچۆڵە تۆش نایەوە سەرکەوە. بڕۆ بڕۆ وەی ڕسمی من دەگری توێ ناگری بڕۆ سەرکەوە دەی سەرکەوە دەی. دەیبەن بۆ دەیبەن بۆ پاتریپۆتێ بابە. ئای چۆن. هەڕە دوا هەڕە دوا. ناوم محەمەد خدر ئەمینە خەڵکی دۆڵەگۆمم لەقەبەکەم حەمە سوورە بە عاقڵم پە بە بیرم ناکە لە گەراجیش دەکەم وەڵای لەوانەیە 32 ساڵ بێریشێ ئەو شەی دەکەم لێشی بێ تاقەت نابم. کاک قورئان جارم حەجە لە خوا بەزیاد بێ 80% خەڵک خۆشی دێم لێ قەتی لێ بێ تاقەت نابم. وەڵای ئەوە بە زۆر کردیانم بە دکتۆر دوای وازم لێ نێنا بە دویاندا نارم کیان دەبێ ئەوی شێ بکەی کوتم نایکەم. بە من ناکرێ کوڕە کوتیان بیکەس ناڵین زەلەر بکەی لە کۆمیتەی عازیاوە الحاصل وەلا بە زۆر کردیانم بە دکتۆری دی وازشم لێ نێنا. چاکوڵا جار عەجۆ هەرە وەیشیم لە وەرە کچۆڵە نایە بڕینەوە چاکوڵا جار عەجۆ پیان خۆشە گە پیان دەڵم کچۆڵە ها دەڵن دەبێ وابێ خوا. بەخوای بەلامەوە ناخۆش نییە. بەلامەوە خۆشە ئەگەر ناخۆش با دەمێک بوو لارەچوو بەس بەلامەوە زۆر خۆشە یعنی تێکەڵاوی خەڵک و وەڵی خەڵک بە هاوار هاوارێ نایە خەڵک دزانی چۆن دێ بە قسە و لەبزی خۆش دێ لەگەڵ خەڵکی قسە و لەبزم خۆشە ئەوجار کارەکەم نەکردووە دڵی خەڵکی نیگەران بکەم لێرە خەڵکە ئەوها دێ کاکە تو بۆ سوار نەبووی بابە؟ کورە خۆ ناڵم گەرمات بێ بمبڕدەی تێدا فێنکە چاقورا جارم عەجۆ. ئەوە پیر بووم و سەرەی مردن و کاتی ڕوح کێشان و گیان دەراتن و خواردنی براتە یان هەر تاڵ و دووکەڵە و هەر کەسێ ئاقڵمەند بێ هەڵی دێنێ ئەو مەتەڵە و. وەڵا جا ڕۆژی وا پارەی مەسرەفەکەی پەیدا ناکەم لێرە ژیانی من لەسەر ئەو هاوار هاوارەیە ڕاستی. کاک قورئان جارم حەجۆ ئاو سەلامەت دیوە ڕۆی وە لەسەر پێشێ سارەی سوار نەبوو. ئەرێ بە ناوی خوا لەسەر پێشێ سارەی سوار نەبوو. تەمەنی گەنجی ئەوەندەی پێشمەرگە بووم پێشمەرگە بووم دەنا لەوەتا لە پێشمەرگایەتیش وازم هێنا ئەو ئیشەکەمە ئەوە تەمەنی گەنجیم وەرە وەرە تەمە وەرە لە من بێ تاقەتر وەرە وەرە زۆر مەرتاحم زۆر والله لە من بێ تاقەتری وەرە دەی وەرە کچۆڵی لە هەموو تا وەرنەوە. زانی بۆ ماندوو نابم؟ خوای گەورە کە ویستی عەبدی خۆی ماندوو نەکا قەت ماندوو نابێ ئەو بۆ کوێ ئەچی دایکە؟ لێ ئەمن خوای گەورە ئەوەندەی خۆش دەوێم قەت ماندوو نابم. چاقولا جارم عەجۆ دەنا وەڵا بە ڕۆژووشم با پێ بڵێم باخوا تینووشم نابێ نا بەخوای بەخوا برسیشم نابێ با پێ بڵێم. چاقولا جارم عەجۆ وەرە کاکە دوو نەفەر عەجۆ چاقولا دەڕۆی بابم. وەڵا ئەوە ئاخر ژیانی خۆشمە کە دەیبەمە سەرێ ئاخر ژیانی خۆشم دەرەجە یەکە ئەوە ئەوە ئاخر ژیانی خۆشمە. وەرە سەرکەوە عەجۆ چوار کوڕە دوو نەفەر دەڕۆی باب. وەڵڵاهی جا کاتێ شۆڕشی ئەیلول تێک چوو ئەرێ نایە بابە بڕۆینەوە. چۆن حەیامان چوو. هاتن لوجنە هات بۆ دۆڵەگۆمە کوتیان وەڵا تۆ پەنج هاوتین داسم بکەم کوتی وەڵا بڕۆ بۆ عەسکەریە. پێنج مانگم عەسکەری کرد وەڵا ئەوە دوو نەفەر هاتن. پێنج مانگم عەسکەری کرد و ڕام کرد و دوای گیرام و دیسان ڕام کرد و دیسان بوومە پێشمەرگە دی ژیانەکەم ئەوە ژیانەکەم ئەوە. وەرە وەرە. وەرە بابە عەجۆ تۆ کوڕە دەڕۆیت. لەسەر ئەم هەموو وڵاتە جوانەی، لەسەر ئەم هەموو وڵاتە بە پیت و بەرەکەتەی، ئەگەر سەرکردەکان تۆزێ دڵسۆز بن بۆ میللەت، ئەگە خەیانەتکار نەبن، ئەوە ئیشی منە. گوێ لێیە حەمە سووریش دەبێ ڕۆژێ هاوار کا تا ئەوارە 4000 و 5000 زیاتر نا، ئەویش بەشێ مەسرەفەکەی. خوای گەورە لێیان لە حەقیان لێ دەکاتەوە، بەس بە درەنگ و زوو کەوتەوە با پێ بڵێم. پارەم دەرێ پارەی. هێنا جێ یەک نەفەری ماوە. ئا دەیم لە کەمی دە 250 کەمێ دەدە ئا دەبێت کچۆڵە دێنەوە دێنەوە بابا هەی ڕەحمەتی خوا لێ بەزانی بەڕ خۆش بڕە سارێ بابا پێوەدەم سەرە کێ کاکە.